سلاوتان لبه خون کارانی خوشویست من ما مساس سیروان عبدالله لآماده زناری انگلیزی وکو وعدم پیابون لوانی پیشودا که ویدوی تربان هبه لسر ورزی یکم لسر بابت گرنگکانی تری ورزی یکم لدرسی پیشودا باسی گرمی من کرد باسی پلی گرمی من کرد باسی گرمی جوری من کرد و درسی امرو من هر بندی پینج کرتی یکمی باسی گرمی کرد یکا یک گلو بابت گرنگانی تر که پرسیاری تیعتوا بابتی که تری گرنگ گرمی کرد گرمی کارلیک لکاتی رودانی کارلیکی کیمیایی دا وزا دمجرید یا ددرید واتا گرمی کارلیک بریتی لا وزای مجراو یان وزای دراو امجل چیا؟ لکارلیکی کیمیایی دا لکارلیکی کیمیایی دا خون کارانی خوشویست اما اموزه مجره و اموزه دراوه اما لکارلیکه کنده نتوانی راسته و خو اموزه مجره و یا دراوه بپیوین بلان بپی اموزانه پیانه اوتره گرمی کارلیک که پی اوتره ایچ یا پی اوتره انتالپی کارلیک بلام ایما نتوانین ایج بپیوین لکارلیک کنا بای ایما دلتا ایچ اکی پیوین یعنی ایما دلتا ایچ جیاوازی نیوان وزی یکم وزی دوم جارو وزی یکم جار ورگرین واتا کاتا وزی دوم جار ناقصن وزی یکم جار کواتا ایما دلتا پیوین دلتا ایج پیوین دلتا ایج بمانای چی دی؟ دلتا ایج بریتی لە گۆڕان لە ناوەڕۆکی گەرمی دڵتا ئێچ بە چی دێ بە گۆڕان لە ناوەڕۆکی گەرمی واتە ئەی ئێچ چیە ئێچ ناوەڕۆکی گەرمیە واتە ئێمە ناتوانین ئەم ایچه بپیوین بلا ما توانین دلتا پی بپیوین جیاوازی وزه دوم جار و یکم جار وره گرین او پیوتره گوران لناو روکی گرمی که تر ایما زیادتر لم کرده دا بلین هر باسی دلتا ایچی کار لگه که نکین که بریتیه لگوران لناو روکی گرمی گوران لناو روکی گرمی چیا بریتیه لبری وزه مجراو یا دراو لسیستم یک داو لجر پستانی کی نگورده بریتیه لوزه مجراو یان دراو لسیستم یک دا لجر پستانی جوی گیرده یعنی خون کارانی خوشویز دل اما لوانی پیشوه وتمان کیمیای گرمی چیه؟ او باشه کیمیای که باید به گزانه و زه اداد بشه وی گرمی که لکار لکه کیمیای و گران فیزیای کم نایا او پیوتره او گران لناو روکی گرمی پیوتره دلتا ایچ ایتر ام دلتا ایچش لابه طبعا پستانه که من جگیر بیو ولی سیستمه که دیاری کراو دا بیا پیوتره دلتا ایچ بلام ایما باسی طبعا ایما باسی گوران لناورو که گرمی کار لککا ناکین کواته استر توانین بلین لیرا بزاین گرمی کار لک پیناسا که چیه گرمی کار لک کل سری شو اشارت من پیاوا وزی مجراو یا دراوا گرمی کار لک وزی مجراو یان وزی دراوه لکارلیکی کیمیایی ده یعنی امان پیوتره گرمی کارلیک که اوش اوی لچی عبید او گرمی کارلیکا واتا اوی یا وزی یا کارلیک من گرمی مش بید
یا گرمی دەبێت کەواتە ئێمە خوێندکارانی خۆشەویست لە پی ئەم پێناسە بێت ئێمە دوو جۆر کارلێکمان هەیە ئەو کارلێکانەمان هەیە کە وزە ئەمژن و ئەو کارلێکەمان هەیە کە وزە ئێن کەواتە ئێمە دوو جۆر کارلێکمان هەیە جۆرەکانی کارلێکی کیمیایی بە پێی گەرمی بە پێی گەرمی کارلێک ئێمە بە پێی گەرمی کارلێک خوێندکارانی خۆشەویست دوو جۆر کارلێکمان هەیە یەکێک لەو کارلێکانە پێی وترێ کارلێکی گەرمی مەش و جۆرێکی ترمان هەیە کە پێی وترێ کارلێکی گەرمی دەر کەواتە ئێمە چەند جۆر کارلێکمان هەیە دوو جۆر کارلێکمان هەیە کارلێکی گەرمی مەش کارلێکی گەرمی دەر ئێوە ئەزانن کە کارلێکی گەرمی مەش دەڵتا ئێچەکەی موجەبە بە موجەب دەرەچێ یعنی گەرمی کارلێکەمان بە موجەب دەرەچێ بەڵام کارلێکی گەرمی دەر دەڵتا ئێچەکەمان بە سالب دەرەچێ خوێندکارانی خۆشەویست ئێمە هیچ کارلێکێکمان نییە لە سروشدا کارلێک بێ و دەڵتا ئێچەکەی سفر بێت واتە ئەگەر دەڵتا ئێچ سفر بێت واتە کارلێک ڕووی نەداوە واتە کارلێک کردووەکان هەروەکو خۆیانن هیچ گۆڕانێکیان بەسەرە نەهاتووە تا بەرەماتوو دروست بێت واتە ئێمە هەموو کارلێکێک گۆڕانی وزەمان هەیە ئەم گۆڕانی وزەیەش یا وزە وەرئەگرێت یا وزە ئەیەت کەواتە ئێمە لە سروشدا ئەم دوو جۆر کارلێکەمان هەیە بۆچی لە کارلێکی گەرمی مشدا دەڵتا ئێچی کارلێکەمان بە موجە ببێ بۆچی لە کارلێکی گەرمی دەردا دەڵتا ئێچەکەمان بە ساڵ ببێ من لێرە وتمان دەڵتا ئێچ ئەکاتە چی ئەکاتە ئێچی دوو ئێچی دوو واتە کارلێک کردوو واتە وزەی کارلێک کردوو ئەفوو وزەی بەرهەم هاتوو ناقسەن وزەی کارلێک کردوو کەواتە ئێمە ئەم دەڵتا ئێچمان هەیە کە جارێکی تر با لێرە بۆتان بنووسمەوە دەڵتا ئێچ ئەکاتە وزەی بەرهەم هاتوو کە ئێمە پێڵین ئێچی دووەم ناقسەن وزەی کارلێک کردوو کە پێڵین ئێچی یەکەم باشە ئێستا ئەم دوانە ئەم ناقسە هی کارلێک کردووەکەیە ئێچی دووەمیش موجەبە ئەم دوانە کامیان گەورەتر بێت دەڵتا ئێچەکەم واتە گۆڕان لە ناوەڕۆکی گەرمەکەم موجەبە بێت تەبعەن وزەی بەرەماتوو گەورەتر بێت کەواتە واتە وزەی بەرەماتوو ناقسەن وزەی کارلێک کردوو وزەی بەرەماتوو ئەبێت گەورەتر بێت چونکە وزەی بەرەماتووەکە موجەبە ئەو ناقسە ئەبێتە هی وزەی کارلێک کردوو لە یاساکەدا لەبەردەم کارلێک کردووەکەیە کەواتە بەرەماتوو ناقسەن کارلێک کردوو ئەگەر بەرەماتوو گەورەتر بێت دەڵتا ئێچەکەمان بە بەرەماتوو گەورەتر بێت ناوەڕۆکی گەرمەکەمان بە موجەب دەرچێت کەواتە لە کارلێکی گەرمی مشدا وزەی بەرهەم هاتوو گەورەترە لە وزەی کارلێک کردوو وزەی بەرەماتوو گەورەترە لە وزەی کارلێک کردوو ئەمە ئەگەر وێنەیەکی وزە بکێشین ئەمە ناو بنین وزە بۆ سەرەوە ئاوا بڕۆین وزە زیاکە سەرەتا هەموو کارلێکێک وزە وەرئەگرێت سەرەتا هەموو کارلێکێک وزە وەرئەگرێت کە ئەم وزەیە لە بەندی شەشای خوێنین پێ وترێ وزەی چالاکردن ئەو وزەی چالاکردنە چیە بۆ ئەوەی بۆندی نێوان کارلێکردووەکان تێ بشکێ و مادە کارلێکردووەکان چالاک بکە بۆ ئەوەی ئامادە بن بۆ ئەوەی بەرەماتوو دروستکە ئەرا ئەم وزەی کە دەست پێیەکەین ئەمە بریتیە لە ئێچی یەک واتە وزەی کارلێککردووە ئەی تا کوێی نەخوارەوە تا وزەی بەرەماتوو ئەبێ وزەی بەرەماتوو ئاوا گەورەتر بێ تەمەن ئەم خاڵە ئەگەر بەڕاستی بینە سەر وزەکە ئێرە ئەکا کەواتە ئەم وزە تا بڕۆین بەرەو سەرەوە وزە زیاکە کەواتە وزەی بەرهەم هاتوو کە ئێرەیە وزەی دووەمە یا بڵێین ئێرە فەرق نییە چونکە ئێرەکە لە ئاسی وزەکە وزەی دووەم کە هی بەرەماتووە گەورەترە لە یەکەم ئەوە تا بەرەماتوو گەورەترە لە کارلێککردوو کەواتە دەڵتا ئێچەکەمان بە چی دەرەچێت
بموجب درس يا ابي ام كار لكردو وزا ورغريت اروا اغا برماتو بلام لكارليكي جرمي دردا بيشواني اوا لكارليكي جرمي دردا اما او كارلكاني كهمانا ابي بپيچواني ليرالين وزي برماتو گورتر له وزي كار لكردو بلام ام بپيچوانه وا ابي بلين وزي كار لكردو گورتر له وزي برهم هاتو باشا بپي ام يا سابيت وزي كار لكردو گورتر بيت كار لكردو كناقسي كي لغلايا برماتو که موجب کوتابه ابي وزي کال کردو که گوره تربيت بووي دلتا اچ كمان بناقص درجه کواته لکار لکی گرمي دردا وزي کال کردو گوره ترا ک بم گرافا اتوانين رون كرنو بين وكو اميان اما لا کار لکی گرمي دردا اگر اي موادانين اير وزي کال کردو حمو كاليك سرتا وزور اجريت كاولا بندي شاشه شلاباس يكين بلام كوزي ورغت بندا بنتينه يكان تيغشكينيا بلام جاري كيتر وزا ايات وا بو اي بندي نو دروز بيتو برما تو دروسكا كاتيتو خواروا اگر اما كارلي كردو بيت اما برهم هاتوا استا اگر دي قد بين وزي برهم هاتو تابرو نسر وزي زياكا وزي برماتو كم ترى لوزي كار لكردو كار لكردوكا ابي وزا ببخشيت انجا برماتو اللي دروزة بيها كواتا لو كار لكي قرمي دردا وزي برهم هاتو كم ترى لوزي كار لكردو واتا كار لكردو قورة ترى لوزي برماتو لبر اويا اما كار لك كان من اگر موجبن ابي برماتو گورتر بي اگر سالبن ابي كار لكردو گورتر بي خن كاراني خوشويز با بزانن هيچ كار لك يكمان نيه لخالك و دست بيبكاو ديتا و همان خال بمشي ويا واتا وزي كار لكردو برماتو لكار لك يكدا يكسان بيت هيچ كار لك يكي وامان نيه لم جورا كالين ايش يدوم ناقصن ايش يكم دلتا ايش بس فر درش اما ام كار لكمان نيه اما كار لكمان يا موجبن يا سالبن واتا يا قرمي مشن يا قرمي دران خند كاراني خوشويس اما پناسي كي ترمان هيا ليرا دا كا بوتان باز بكم يكي بلو پناساني كا همانا بريتيا لحاو كيشي حاو كيشي كيمياي قرمي ایتر اما لم کرته کباسی هاو کشی کیمیای گرمی کن هاو کشی کیمیای گرمی چیه؟ اما طبعا تا استا هاو کشی من خونوه بلام استا ببزنین ای هاو کشی کیمیای گرمی چیه؟ طبعا هاو کشی در برینی ماده کار لکدو برای متوکانه به همه ای هاو کشی کیمیای گرمی چیه؟ هاو کشی کیمیای گرمی او هاو کشیه یا او هاو کشیه یا كا وزي مجراو يان وزي دراو لخو دغري لكو لخو يغري لا كار لا هاكي شكان اخويا غري او هاكي شي كوزي مجراو يا نوزي دراو لخو دغري دواتا لنا وهاكي شكيا وزيت يا بون منا اما اگر هاو كشي كي وا مان هدا اس 2 زائدا او 2 ابيتا 2 اس 2 او كهاو سنجكين ام هاو كشي هاو كشي كيمياء گرمي نيام بو هاو كشي كيمياء گرمي نيا چونكه لم هاو كشي قتو سير يكي وزيت يا نيام اي چون ام هاو كشي ابي هاو كشي كيمياء گرمي ابي پیمان بل کاتی ام کار لکردوانا ابن ببرهم هاتو ایا گرمی در ابیت یا گرمی مجدد واتا ابي بری وزکی لگلا بیت بون منا اسا اما بری وزکا لای برهم هاتو انوسری کبریتی ل 483.6 کیلو جول
ام کارلیکا لبر اوی وزکی لای برهم هاتون نسراوا پی او تری گرمی در و تا وزی بخشی و با وزی بخشی و چون که ام دوانه که کارلیکا کن اشتو او دروزه کن اشتو او دروزه کن و چیش ابخشن؟ وزه ابخشن او وزکی که بخشی ویدی چنی بخشی و 483.6 کلو جول وزی بخشی و اشتو او وزه دروزه کن که و تا ام کارلیکا گرمی دره اتوانین ام کارلیکا که گرمی در بید لانتحانه بشیوی که تریش بید با وزه لای برما تو بنسری یعنی گرمی در اتوانه اوا بود بنسری تو اش تو او اگر بله وزه کم چنه ابیتا تو اش تو زایدن او تو برما تو کمان تو اش تو او یا اتوانین بله دلتا اش اکی اکاتا ناقصن 483.6 کلو جول اتوانین وا بله بوالين ايسا ام كار لكاش هربي او تريا قرمي دار واتا اگر وزاكا لاي برهم هاتو نسرا بيت بمعنى قرمي دار دي كتو ويست بزاني قران لنا وروكي قرمي كي چانا جاي كي توا بناقز اي نسي چونك لاي برهم هاتو بمعنى قرمي دار دي بابيا چوانوا اگر وزاكا لاي كار لكردو بنسريت بون منا تو ايش تو او زائدن 483.6 کلو جول تو ایش تو زائدن او تو اگر وزه که لای کار لکردو بنسرید ایستا ام وزه لکو نسراوا لای کار لکردو نسراوا واتا ام گرد ام دو مولی آوا اگر اون 483.6 کلو جول وزه ورگرن ایش تو او تو دروزه کن که واتا اما پیوتره گرمی مش اگر لانتحانا پیم بلی دلتا ایچی او کار لکا چنه گوران لنا ورون که گرمی که چنه اتوانم بلیم دلتا ایچی که اکاتا موجب 483.6 کلو جول بو علم موجب لبرو لای کار لکردو نسراوا اما بو علم ناقص لبرو لای برماتو نسراوا کواتا ام دو کار لکا هر دو کی گرمی دره و اگر دلتا ایچ موجب بیو یان لای کارلی کردو بنسره کارلی کم پیوتره گرمی مش کواتا ایما ام دو جور کارلی کمان هیا کلا پرسیارکانا بمشیویا وزکا اید ایستا ام کارلی کانا ام هاوکشانا پیانوتره هاوکشی کیمیای گرمی بو پیوتره هاوکشی کیمیای گرمی چونکه وزکی تیایا که وزکی تیابو پیوتره هاوکشی کیمیای گرمی خوان کاران لیرا چند تیبینی اکمان هیا که لسر هاوکشی کیمیای گرمی که ایوا اتوانن سودی لیور گرن لهاوکشی کیمیای گرمی دا او جمارانی لیرا انوسین امانا مول انوینن واتا هاو کلککان مولن لا هاو كيشي كيمياء جرمي دا واتا من اگر هاو كيشي استا اگر من اما بنوسم ايش تو زائدن او تو ابيت ايش تو او ام هاو كيشي كاليرا دلتا ايش اگر دلتا ايش كمان كتا ناقصن 285.8 اسا ام هاو کشیا اسا من لیره اگر سیر کم دو ایچم هیا و لیرش دو ایچم هیا بلام یک اوم هیا بلام لیره دو اوم هیا ام هاو کشیا بپی پرسیار کم من اتوانم هاو سنگی کم اتوانم بمشی ویش هاو سنگی کم لیره بنوسم یک لسر دو وکو بیکاری ام دو لگلو دو اروع بلام تو لپسیار که اول لای نابه چونکه ایمان لسروشتا او تو من هی او من نیه اول لای نابه بنوسی ایشتو زائدن او انوسی ایشتو زائدن نیو مول او تو واتا ام بردمانه مولن گرد نیم لا هاوکیشه کیمیای گرمی دا ام کلکانه ام هاو کلکانا مولن گرد نیم چونکه اگر گرد بوایا نتوانیم
كرد بكار بينين ابويا هر بامشي وي هاوسنگ مان كردايا بامشي وي سر هاوسنگ مان كردايا نابي كرتي تيابي اگر هاو كشي كيمياء گرمي نابي بلان ايما لهاو كشي كيمياء گرمي دا لبروي امبر دمانا مولن گردنين اتوانين ببي پرسيارك چون بو من هاوسنگ بو هاوسنگ كين اتوانين كرتش لهاو كشكا بكار بهنين ببي جوري پرسيارك اتوانين بكرتش هاوسنگ كين چون كي امبر دما مولا اما مولا او مولا او مولا لا هاوكشكاني كيمياء جرمي دا بريوزي مجراو بمشي ويا وتمان دارا بردريت اتوان ري اولي برا ما تو بنسي يعني جرمي دار اتوان او بناقص بنسي هر يعني جرمي دار يعني من اول جاك مو او اي نسم وبمشي وياش جرمي مشا تبيني كي ترمان هيا لا هاوكشي كيمياء جرمي دا طبعا جرينجي با دوخكان ايا واتا لا هاوكشكان دا پیویست دوخکان بنوسرید هر چنه من لیره که دوخکانم ننوسی و تأثیر نکات سر پرسیاره کمان چون که او دلتا ایچا هی او دوخه یا هی ام دوخی آوه کدراوه بول منا اشتو او لیره بلین حالتی نورمالکی آسایی اشتو او شلم لبروه اتیادی لیره دوخی او گرنگا که پیو با چون که استا لیره اتوانیم بلین طبعا اما ليرة افو ليرة غازة ليرة غازة برشي ويا ام دوخانا يعني خوي لا برسيارة كانو سيوتي ايتر بلام جرنجا كبنو سريا تشنك ببي دوخي ما دكار ركدو برا ما توكان دلتا اتشا كشي اگو رواتا لهاو كشي كيميائي دا دوخ جرنجا خن كاراني خوشويست تبيني كيتر هيا که اما گرنگه لپرسیاره کانه پیوستی من پیو بیو لیره من شرحی تان بو که ام با کرتی بلام لدوانه لپرسیاره کانه با تان دوباره اکمو با تاواتی لیتی اگن بون مونه هر گورانک بسر هاو کشه ده بیت پیویستا همان گوران بسر دلتا ایچیش دا بیت واتا سرکن خندکاران اصلا ام هاو کشه تو ایستو زائدن او تو تو ایش تو او او دلتا ایچا که ایتی ناقص 483.6 بلام ام هاو کشه یا تو ایش تو او لای برا باتو بلام لیره تو ایش تو او لای کار لکردو واتا و کار لکر چی لکراوا حل گردراوا تا هر کاتیک هاو کشه حل گردراوا نشانه دلتا ایچ اگورین لیره ناقص 483.6 لیره موجه 483.6 كواتا با هالجيرانوي هاو كيشا واتا بيشوانا كرنوا واتا بيشوانا كينوا اگر هاو كيشا بيشوانا كينوا نشانه دلتا ایچیش پیچوانه دکینوا اگر هاوکشا پیچوانه بکینوا نشانه دلتا ایچیش پیچوانه اکینوا که ام کار لکه تو ایس تو اولای برماتوه بموجب بناقصة 2S2O لا برماتو دلتا اتش كم بناقصة بلام 2S2O كم ام هاو كشيم بيتشوانا كردوا توا 2S2O كلا كار لا كردوا نشانه دلتا اتش لير ناقصة لير موجبة خالي كتر هاو كشا دابشي هاو كشا دابشي
هر جمارك هر جمارك بكري دلتا ايشيش دابش دابشي همان جمارة دكري واتا من اگر ام هاو كيشيا دابشي دوي كام ادي اما دابشي دو كام او دابشي دو كام اوش دابشي دو كام و بهماشي و دلتا ايشكش دابشي دو كام واتا من اگر هاو كيشيا كم دابش كرت همو تخمكاني يا او تكاني كالا هاو كيشكايا ابي مولاكي دابش كم دابشي هما جمارة بورمونه يكم دابشي دو كم ابي دومش دابشي دو كم ابي برماتوش دابشي دو كم و دلتا ايشكش ابي هر دابشي دو كام بلام اي اگر هاو كيشا لقدان كن با لقداني اگر هاو كيشا لقدان بكري دلتا ايشيش لقداني همان جمارة دكري او دلتا ايشيش دابشي همان جمارة لقداني همان جمارة اكري دواتا خن كاراني خوشويست اما اگر اما ام سي غوران كاري بسر هاو كشا اهنين اما سي غوران كاري بسر هاو كشا اهنين يان هاو كشا بيتوانا اكينوا اگر بيتوانا ما كردوا نشاني دلتا ايشيش اغورين موجب بو اكين با سالب سالب بو اكين با موجب گرمی در بو اکین با گرمی مش بو اکین با گرمی در دوم اگر هاوکیشا دابشی هر جماره بکریت دلتا ایچیش دابشی همان جماره اکریت اگر هاوکیشا لگدانی جماره بکریت دلتا ایچیش لگدانی همان جماره اکریت بویا هر گورانیک بسر دلتا ايش دا بينين بس و ابي هاو كشكش همان قراني بسر ابيان بلين هاو كشكا هر قراني كي بسر ابيت دلتا ايش همان قراني بسر ابيت كاما زياتر لبرسيارة كان ابوتان دوبارا اكاما وو لي تي اقاد اما خن كاراني خوشي بيست ليرا بناسي اكمان هيك جرنكا ولا برسيارة كان في سيمان بي ابيت يكي قلو بناسانا مولا گرمی پیک هاتنا واتا انثالپی او فورمیشن دلتا ایچ نوت اف واتا مولا گرمی پیک هاتنی پیوانی مولا گرمی پیک هاتنی پیوانی ام دلتا ایچا ایم اوت من همو کار لککان من گورانی پلی گرمیان گورانی گرمیان هیا که پی اوتری گوران لناورو کی گرمی همو کار لکک امی هیا بلان لوانه ام گوران لناورو کی گرمیا پی بوتری پی کاتن و لوانش پی بوتری سوتان دلتا ایج نوت سی و تا ایما لگرمی کارلک تا دو جور اخوینین اما دو جور اخوینین یکی کان مولا گرمی پیک هاتنا یکی کان مولا گرمی سوتانا اما ام دو جور اخوینین بابزانین فرقی مولا گرمی پیک هاتنو مولا گرمی سوتان چیه؟ مولا گرمی سوتان enthalpy of combustion delta is not c مولا گرمی سوتان بس طبعا اما لباري پیوانه ایدا اما نشانه که لباري پیوانه ایدا مولا گرمی پیک هاتن پیناسکی بمشوه یا پیک هاتنی
تێکهاتنی یەک ماڵ ئاوێتە. ئەێ ئەو ماڵ ئاوێتەیە ئەبێ ئەگەر پێک بێ بێ لەکوێ بێ؟ لای بەرەماتوو بێ. ئەم یەک ماڵ ئاوێتەیە کە پێک دێ ئەبێ لە توخمەکانیەوە بێ، واتە توخمەکانی ئەبێ لای کارلێکردوو بن. توخمەکانی واتە توخۆم زائیدەن توخم. ئەگەرم ئاوێتەیە لە دوو توخم پێکات بوو، لێرە ئاڵێم توخم زائیدان توخم. بۆ نمونە CO2 ئەگەر ئەم گەرمەی پێی بڵێم پێکهاتن لە ئیمتحانە داوای گەرمی پێکهاتنی CO2 بکات، داوای گەرمی پێکهاتنی CO2 بکات، ئەبێ ئێمە یەک مۆڵ CO2 لای بەرەماتوو بنووسین. ئێ ئەم CO2 لە چیەوە هاتووە؟ لە سی زائیدان ئۆتۆ هاتووە، کەواتە ها لە مۆڵە گەرمی پێکهاتنە، لە گەرمی پێکهاتنە خوێندکارانی خۆشەویست نابێت بە هیچ شێوەیەک لای کارلێکردوو ئاوێتەی تێدا بێت، چونکە مۆڵە گەرمی پێکهاتن چییە؟ پێکهاتنی یەک مۆڵ ئاوێتەیە لە توخمەکانەوە لەباری پێوانەییدا. پێکهاتنی یەک مۆڵ ئاوێتەیە لە توخمەکانیەوە، واتە لای کارلێکردوو ئەبێت توخمەکانی دێت لەباری پێوانەییدا. ئێستا ئەمە پێوترێ مۆڵە گەرمی پێکهاتن. بۆ پێوترێ مۆڵە گەرمی پێکهاتن ئەم دلتا ئێش پێوترێ دلتا ئێچی کارلێکەکە پێوترێ دلتا ئێش نۆت ئێف پێوترێ پێکهاتن بۆ لەبەرەوەی یەک مۆڵ پێکهاتووە لە توخمەکانەوە. ئێستا هەندێکتان ئەڵێن بۆچی کاربۆن ئەڵێن سی، بۆچی ئۆکسجین ئەڵێن ئۆتوو. ئێمە چەند توخمێکمان هەیە کە پیانەوترێت دای ئەتۆمیک مۆلیکۆل، واتە پیانەوترێت ئەو توخمانەی کە بە شێوەی گەردی دووگەردیلەیی هەن. بۆ نمونە لە سروشدا کە تووتە ئۆکسجین ئەبێ بڵێی ئۆتوو، کە وتە نایترۆجین ئەبێ بڵێی ئێنتوو، کە وتت هایدرۆجین ئێشتوو. ئەم سیانە هەرسێکیان ئەبێ تویان لەگەڵا بێ یان لەگەڵ هالۆجینەکان فلۆر، کلۆر، بڕۆم، یۆد. ئەم چوارەش هەر کە ناویان هات لە سروشتا ئەڵێین تو، ئێف تو، سی ئێڵ تو، بی ئار تو، ئای تو، ئێش تو، ئێن تو، ئۆ تو، بەو شێوەیە ناویان هێنین. لەبەرەوە لێرە ئەم کاربۆنە لێرە بە سی نووسیمانە، ئۆکە بە ئۆتوو نووسیمانە، چونکە لە سروشتا ئێمە ئۆتوومان هەیە. با هاوکێشەیەکی تر هەر بنووسین بۆ مۆڵە گەرمی پێکهاتن. بۆ نمونە لە ئیمتحانە داوات دێکا ئەڵێ مۆڵە گەرمی پێکهاتنی یەک مۆڵ لە دوانۆکسیدی نایترۆجین، واتە NO2، یا ئەڵێ مۆڵە گەرمی پێکهاتنی دوانۆکسیدی نایترۆجین. مادەمەڵێ مۆڵە گەرمی پێکهاتنی دوانۆکسیدی نایترۆجین، واتە دوانۆکسیدی نایترۆجین ئەبێ لای بەرەماتوو بێ و یەک مۆڵ دێیە. و ئەم دوانۆکسیدی نایترۆجینە ئەبێ لە چیەوە هات بێ؟ ئەبێ لە توخمەکانیەوە هات بێ، توخمەکانی N تو، چونکە وتمان ئێن لە سروشتا ئێن تووە و ئۆ تو. ئێستا ئەگەر هاوسەنگی کەم من ناتوانم دوو لێرە بەکار بێنم، چونکە ئێمە کە پێکهاتنی یەک مۆڵ دوانۆکسیدی نایترۆجین ئەدۆزینەوە ئەبێ ئێرە هەر یەک بێ، ئەو کاتە پێوترێ مۆڵە گەرمی پێکهاتن. ئێنەکەمان یەکە، بەڵام ئێنەکەمان لێرە دووە. ئەتوانم ئەم دووە ئەبێ بیکەم بە یەک، وەکو بەرەماتووی لێ بکەم. ئەڵێم یەک لەسەر دوو، نیو کەڕەتی دوو ئەکاتە یەک، لێرە یەک کەڕەتی دوو دوو ئۆ. ئێستا ئەم هاوکێشەیە هاوسەنگە، بەو شێوەیە ئەم هاوکێشەیە هاوسەنگە و ئەم دەلتا ئێچی کارلێکە پێوترێ فۆرمەیشن پێکهاتن. بەڵام ئەی کەواتە ئێستا بۆچی بەماوترێ پێکهاتن؟ یەک مۆڵ مادەیە و توخمەکانمان هەیە لای کارلێکردوو. باشە، ئەگەر ئەمە بنووسین CO زائیدەن O2 ئەبێتە CO2، ئایا ئەم دەلتا ئێچە هی پێکهاتنە؟ بابزانین لێرە ئەگەر ئەمە هاوسەنگی کەین بەم شێوەیە، ئێستا با بڵێن ئەمە هاوکێشەیەکە و ئەڵێ ئایا ئەم دەلتا ئێچە هی فۆرمەیشنە؟ بابزانین لێرە یەک مۆڵ ئاوێتەمان هەیە لای بەرەماتوو. بەڵێ، یەک مۆڵ ئاوێتەمان هەیە لای بەرەماتوو. ئەم ئاوێتەیە لە کاربۆن و ئۆکسجینەوە هاتووە،
او اکسیژن بلام امان کربن نیه امان یک اکسیدی کربنه پیموت ناب لای کار لیکردو او تمن هبه لمول گرمی پکتنا کواتا اما دلتا پیناوت لمول گرمی پکاتن نیه مول گرمی پکاتن نیه بو پکاتن نیه چون که لیره اما او تمن هیا ناب لای کار لیکردو او تمن هبه نابه لای کار لکردو آویتا هبه اما با مولگرمی پیکاتن ابی هر هر داوای مولگرمی پیکاتنی هر هاوکشی که درو کرده بو اما به بمشیوه هاوکشی او هاوکشی بنوسین که داوا من لیکا اوی داوای پیکاتنکی من لیکا یک مول به ولای برای ما تو به تخمکانش ایلای کرد کردو انوسین مول گرمی سوتان بریتیا لچی بریتیا لگرمی در پریو لکاتی تواو سوتانی یک مال ل آیتا یان تخمک کپیل این ماده و تا گرمی سوتان گرمی در پریوا لکاتی تواو سوتان یک مال ماده کواتا ایمالین تواسوتان یک مول ماده واتا بو اوی پی بو تری گرمی سوتان الین یک مول ماده ام ماده اکره تو خون بید یعنی آویتا بی فرق نیه گرنگوی یک مول بید ام یک مول مرج زایدن اوتو کرا بید که زایدن اوتو کراوا اما پی او تری سوتان بلام خون کارانی خوشویست مرج نیه همو کار لیه که زایدن اوتو بی یعنی سوتان بلام مرج که سوتان بی زاید اوتو بی یعنی همو کار لیه که سوتان ابی بلین زاید اوتو بون منه دعوای سوتانی بون منه الگ گرمی سوتانی نیتروجین بدو زروا گرمی سوتانی افو میتان بدوزره و CH4 گرمی سوتانه که بدوزره و که اما زیادتر لیره بشه که زوری گرمی سوتان باسی هایدروکاربونکان که که لبندی دیا ایان خانیم هایدروکاربونکان اوانن که کاربونو هایدروجینیان تدایا اما که الین گرمی سوتانی میسان بدوزره و تا یک مول میسان ابي يجمع لهم بيا زائدا شيكين اوتويكين كزائدا اوتويكين ابي اغا داربن هميشا اما كالين يجمع ماده زائدا اوتو اتر برهم برهم كهرشيكا بيالين مولا جرمي سوتان جرينج اوي يجمع لهم ماده زائدا شيكراوا اوتو كراوا بلام اتر لا كاتر كباسي نا اندامی کانه کین ایتر زیاتر بر همه تو کنن با تواصلتان یا NO2 یا CO2 یا SO2 با تواصلتان بس یعنی اما بر همه تو کنن به یعنی تواصلتا و تواصلتانش من هی بون من که NO بر هم دی یا CO بر هم دی بلا ایتر زیاتر لکتی بکی ای و یا بس تواصلتا وی کرد و یعنی تواصل بسوتی او ماده و تا یک مول ماده سایدن اوتوب کری بر هم دروز بیا هر کاتیک هایدروکاربون چیه؟ هایدروکاربون هایدروکاربون لچی تک دید؟ تک دید لا کاربون و هایدروجین یعنی تک دید لو آویتانی که کاربون و هایدروجین یعنی تایا همیشه او آویتانه که کربون و هیدروژین یا تیه دایا و تا هیدروکربون اصوتین بر هم هاتو کبان همیشه سی او تو اشتو هایا همیشه بر هم هاتو کبان سی او تو اشتو هایا که و تا بانمونه آویتی کتر بیوتان
C4H10. اگر ما بسوته و تا زائدان O2 کن کوتی سوتان ابی خود بزن یعنی زائدان O2. اگر اما بسوته ابی زائدان O2 کن بیوتان زائدان O2 یعنی سوتانی بیوتان برهم هاتو کی ابی خود بزنی ک CO2 زائدان H2O یا بو لبروی هایدروکربون سوتا و هایدروکربون کم سوتی نو برماتو کنا بشی کی زوری خوین کاران کشان لهاو سنگیا هه لهاو سنگ کردنی ام هاو کشانا خوین کارانی خوشریست هاو سنگ کردنی ام هاو کشانا زور زور آسانا یکم جار کربن هاو سنگا دوم جار هیدروژن پاشان اکسیژن که ایما لهاو سنگی او کار کانی که همانا پیویسی من به هاو سنگی اکسیژن نیا زیاتر ایما پیویسی من به هاو سنگی کربن و هیدروژنه که دوای پتانالم چونکه دلتا ایچی ام تخمی سر بخویا اکاتا سفر اما با ام هاوکشی است اگر هاوسنگ کرد مطبعا یکم جال کربون او دست بیکن یکم کربون دوم هایدروژین پاشن سیم اکسیژن اگر هاوسنگشی نکه اکسیژن یعنی تأثیری که تأثیر نکاتا سر پرسیار اکات چون که تخمی سر بخویا و دلتا ایچی سفر هی پیکات نکهی لیرت یک کربن من هست یک کرات یک کربن لیرج یک کربن یک کرات یک کربن هیدروژن چوار کرات یک چوار هیدروژن لیرت دو من هست که وقتی لیرت آدیت شد بکار بینیم لیرت دو بکاره هنی باشند دو کرات دو چوار لیرت چوار هیدروژنم هست اکسیژن کم یک کراتی دو هر دو زائدن دویتر ام چوار اکسیژن لای برماتوه لیره دوم هیا دو لیره بکاره اینم اکسیژن کشم حاصل نده بو امان طبعا چوار کربونم هیا لیره یک دانم هیا که وقتا لیره بنوسته چوار کربون ده هیدروژنم هیا لیره دوم هیا کراتی پینجی کم اکسیژن کن لیره پینج اکسیژنم هیا لیره دو کرات چوار هشتم هیا هشت اکسیژن هشت اکسیژن زائدن پنج اکسیژن اکاتا سیانزه اکسیژن اکواتا من لای برماتو سیانزم هیا ابی لای کار کردوش سیانزم هده خون کارانی خوشیز هر کات جماره اکسیژن که جماره کی تاک بو بلا او جماره تاکه لسر دو بمرجگ امان اکسیژنی تیا نده بون نسا اما لیر سیانزه اکسیژن من هیا اما تیانیا اما اکسیژنی تیانیا دو کرتی چنی کم اکاتا سیانزه دو کرتی ششونی میکنم ششونی و تا سیانزل سر دو سیانزل سر دو او دو او دو اروا سیانزل اکسیژن منه تو لب برم تو سیانزل یک اما زیادتر اما لپرسیار کنن بود دوزینه وی دلتا H هاوسنگی اما من پیویست هی اکسیژن که من پیویست نیا که واتا با یک هاوکشی تر تن ببنوسم با بزنیم آیا اگر لپرسیار دا بله مولا گرمی پیکاتنی بون منو بله مولا گرمی پیکاتنی واتا دلتا اجنات افی بون منو بله پروپان بدوزر و پروپان که اصلا ایوا اما لبندی ده اخیره پروپان C3H8 بله چنده بله مولا گرمی پیکاتنی پروپان چنده یعن دواب که بله مولا گرمی سوتانی واتا دلتا اجنوت سی پروپان و تا که ایو هشتا پروپان تن نخونوا C3H8 چنده تو لم کاته یا پیویستا خود هاوکشه که دروس کهی چون هاوکشه کش دروسه کهی بمشیوه با پیکات نکا ایم اوت من ابه او ماده داوای مولا گرمی پیکات نکهی من لیکا ابه یک مول بیو لای برماتو بیا داوای پیکاتنی امی کردوا که واتا ابه پروپان لای برماتو بیا
مۆڵەکەی چەند بێ یەکێ مەرجێکی تر لە مۆڵەگەرمی پێکاتنا ئەبێ لێرە توخممان هەبێت نابێ ئاوێتەمان هەبێت ئێ ئەم ئاوێتەیە لە چیەوە هاتووە لە کاربۆن و هایدرۆجینەوە ئەڵێن ئێشت و چونکە هایدرۆجین یەکێکە لەوانەی کە گەردی دووگەردی لەیە ئێستا هاوسەنگ دەکەم کاربۆن سێ ئێچەکەمان لێرە هەشتە لێرە سوار کەواتە ئەم دڵتا ئێچی کە ئەی دۆزمەوە پێ وتێ فۆرمیشن کە لە دوانە لە پرسیارەکانە باسی هێنانی دروستکردنی هاوکێشەکەی بەم شێوەیە ببورن ئەگەر داوای مۆڵە گەرمی سوتانی پرۆپانکە هەمان ئەو پرۆپانە لە گەرمی سوتان چییە یەک مۆڵە و مادەی کە داوای گەرمی سوتانەکەی ەکات یەک مۆڵە و کە ئەڵین سوتانە بێ زائیدان ئۆتوو بکرێ و بەرهەماتوومان دەستەکەیەوە بەڵام بەرهەم هاتووەکە لەبەر ئەمە هایدرۆ کاربۆنە بەرهەماتوەکە CO2H2O-ە بەڵام ئێستا هاوسەنگکەم پێم وتن لە کاربۆنەوە دەستێکین لێرە سێ وابزانە ئۆکسجینی هەر لەگەڵا نییە هەر سێ کاربۆن هەشت ئێچ چوار ئا چوار ئێشت و چوار ئێشت و ئۆ سێ کاربۆن سێ CO2 ئێستا هێنە سەر هاوسەنگکردنی ئۆکسجینەکە ئەم ئۆکسجینە بەم شێوەیە دوو کەڕە سێ لێرە شەش ئۆکسجینم هەیە یەک کەڕەتی چوار لێرە شوارم هەیە ئەگەر کۆیان کەمەوە دە ئۆکسجینم لای بەرەماتوو هەیە کەواتە لێرەشە بێت دەم هەبێت دوو کەڕەتی چەندی کەم پێنجی کەم ئەکاتە دا ئەم دەڵتا ئێچی ئەم هاوکێشەیە پێوترێ هیچ سوتان بۆ پێوترێ سوتان لەبەر یەک مۆڵ مادە زائیدە ئۆتووە بە ماوترێ گەرمی سوتان کەواتە فەرقی دروستکردنی هاوکێشەی پێکهاتن و سوتان لەوەدایە بەو شێوەیە سوتان دروست دەکرێ و بەو شێوەیەش پێکهاتن دروست ئەکرێ خوێندکاران یەک دوو تێبینیمان هەیە لەسەر مۆڵە گەرمی پێکهاتن ئێمە لە مۆڵە گەرمی پێکهاتنە ئەبێ بزانین مۆڵە گەرمی پێکهاتنی توخمی سربەخۆ یەکسانە بە چەند یەکسانە بە سفر وا تا دەڵتا ئێفی مۆڵە گەرمی پێکهاتنی هی توخم یەکسانە بە سفر کەواتە ئەم دەڵتا ئێچی ئۆتووە ئەکاتە سفر دەڵتا ئێچی ئەمە هی پێکهاتنی ئەمە ئەکاتە سفر دەڵتا ئێفی پێکهاتنی ئێشتوو ئەکاتە سفر خوێندکارانی خۆشەویست مۆڵە گەرمی پێکهاتنی توخمی سەربەخۆ سفرە ئیتر لە ئیمتیحانە بەڵام هی ئاوێتەکانت تێئەیە بۆ نمونە ئەگەر داوای گەرمی سوتانی ئەم هاوکێشەیە بکات هی ئەم ئاوێتەیە ئەدات دراوە هی ئەم سیە دەڵتا ئێچەکەی دراوە هی ئەمەشیان دەڵتا ئێچەکەی دراوە بەڵام هی ئەم توخمەکە نایە ئەبێ خۆت بزانی دەڵتا ئێچەکەی ئەکاتە دەڵتا ئێچی توخمی دەڵتا ئێژنۆت ئێفی توخمی سەربەخۆ ئەکاتە سفر بابەتێکی ترمان هەیە بریتیە لە جێگیری ئاوێتەکان و جێگیری ئەمانە لە پرسیارە حسابیەکانە دووبارە ئەبنەوە ئەوانەتان بۆ دووبارە کەمەوە جێگیری ئاوێتەکان و مۆڵە گەرمی پێکهاتن واتە دەڵتا ئێژنۆت ئێف ئەگەر ئێمە وا دانەین ئەمە کارێکێکە ئێرە سفرە ئەمە هی دەڵتا ئێژنۆت ئێفی توخمی سەربەخۆ ئەکاتە سفر ئەمە هی توخم کاتێک کارلێکەکانمان ڕوو ئەدەن کاتێک کارلێک ڕوو ئەدەن یا ئەڕۆن بەرەو موجاب یانی یا گەرمی مژن یان دەڵتا ئێچەکانیان ئەڕوا بەرەو ناقز واتە گەرمی دەرن واتە ئەم بەشەی ئەگەر ئاوا هات ئەگەر مە پێی بڵین دەڵتا ئێچ
يبرو ناقص أمال دلتا إيتا أروا برو موجبي أما خن كاران أما بي و تري سالبي جورا سالبي جورا واتا جرمي دري جورا واتا زور جرمي ببخشي أغاتا لدي أم ناقصة بالناوي بمعنى ناقصي بالكاري ناب يعني تابرين برو ناقصة كان يعني جمارة كمان بتشوك ترا بون من إما أجر دلتا إيش من هبت ناقصا دمان هبه لقل دلتا إيشي ناقصا صمان هبه أمان بيوتري سالبي جورا ناقصة كمان يعني زورتر قرمي بخشيوا أو ناقصة بمعنى قرمي درد يعني زورتر قرمي بخشيوا أم دي بخشيوا أو صي بخشيوا كيلو جول أو نيوزا بخشيوا أم دي بخشيوا أم صي بخشيوا كواتا أم زورتر بخشيوا كواتا تا بروين برو سالبكان واتا تا قرمي زورتر ببخشي جيجيري زور أبي يعني برهم هاتو كم زورتر جيجير أبي تا بروين برو دلتا إيش واتا برهم هاتو كمان زورتر بروين برو دلتا إيش ناقص واتا دلتا إيش كمان زورتر جيجير أبي واتا إسا اگر أم دوانا بلين كاميان زور جيجيرا أمان زور جيجيرا أمان زور جيجيرا سالبي جورا زور جيجيرا بلام تا بروا برو موجب واتا زور ناجيجير واتا اگر هر امش مارانا دوباره کما موجب دو اگر کارل کمان گرمی مش به 10 کیلو جولو زب میشه یان کارل کمان گرمی مش به 100 کیلو جولو زب میشه کم یان زور ناجی گیره امن زور ناجی گیره امن زور ناجی گیره پرسیاری کی و من هبو لا وزاری دا اگر بزنم اگر ویدیو اسما وا او پرسیار وزاری تان پیبل هم که لوزاريا او پرسيارة هاتو توا سركي ام 2018 خولي دوام على كاملم غازانا جي گيرترن با پش بستن با بحاكاني گرمي پيكاتن كاميان جي گيرترن ام اوتمن تا بروا برو ناقص زور جي گيرا بلام تا بروا برو موجب زور ناجه گیره و تا تا گرمی بخشه جه گیرتره اما موجبه ناجه گیره او ناقصه اما ناقصه اکواته اما به باسی اله کاملم گازانه جه گیرترن ما دماله جه گیرترن اما ناقصه کن حالا بجهرین بلام کم ناقصه هم گوره تره و تا کامیان زورتری بخشی و ناقصن 309.5 سی اوتوکا زورتری وز بخشی و که و تا سی اوتوکا جه گیرتره بلام امان ناقصن 74.3 یعنی نا جه گیرتره بلام ام لهمیان جه گیرتره اگر بیو تا کاملم گازانه زور نا جه گیره نا جه گیرترین یعن کامه یا موجب گوره کمان حالا بجار چونکه تا بروین برو موجبی زور نا جه گیره بیا بونه ام موجب 26.5 این اوکا موجب نویا کواتا امان ابو زور نا جه گیر بلام امان زور جه گیر چونکه سالبی گوره زور جه گیر امان زور نا جه گیر تا بروین برو سالبکان جه گیری زور تره بیا و تا بروین برو موجبکان ناجی گیر تره بیو و تا جی گیری کمه بیاد اماش هر تایبه تا بم درسی ام رومان ام پرسیارش اله اوی پیوندی بم کارلی کوا هیا سی او زائدن دو ایش دو ابیت سی ایچ سری او ایچ زائدن گرمی اله او گرمی در دا پرد یک سانه با گرمی پیکاتنی CH3OH گرمی سوتانی CO گرمی کارلیک همیان راستن اما ببزنین گرمی علی پیک هاتن
ئێمە لە پێکاتە ئەبێ یەک مۆڵمان کارلێکردو هەبێت واتە ئەمە کارلێکەکەمانە سی ئۆ زائیدەن دو ئێستو ئەبێت تا CS3OH. لە مۆڵە گەرمی پێکاتە ئەبێ یەک مۆڵما دەپێک بێت لە توخمەکانیەوە. توخمەکانی CH3OH چییە؟ CH و ئۆە. ئەی باشە لێرە سی زائیدەن ئێ زائیدەن ئۆە نەخێر ئەمە ئاوێتەیە. وتمان لە مۆڵە گەرمی پێکاتە نابێ لای کارلێکردو ئاوێتەمان هەبێ کەواتە گەرمی پێکاتن نییە کە گەرمی پێکاتن نەبوو یانی هەمووشیان ڕاست نین کەواتە چەند دانەمایەوە دوو هەڵبژاردنمایەوە. ئەگەر بازانین گەرمی سووتانە؟ گەرمی سووتان چییە؟ یەک مۆڵ زائیدەن ئۆتو، یەک مۆڵ زائیدەن ئۆتو. ڕاستە یەک مۆڵە، بەڵام زائیدەن ئۆتو نییە کەواتە سووتانیش نییە کەواتە گەرمیەکەی هەر پێ وترێ گەرمی کارلێک. کەواتە ئێمە لە کارلێکەکانە هەمیشە گەرمیمان هەیە، گۆڕانە ناوەڕۆکی گەرمیمان هەیە، بەڵام لەوانەیە هەر پێ وترێ گەرمی کارلێک. ئێمە دوو جۆریمان خوێن لە گەرمی کارلێک، پێکاتن و سووتان، بەڵام ئەو دوو جۆرەیان نییە. بەڵێ، ئێستا باسی جێگیری ئاوێتەکانیشمان کرد، هەرچەنە لە کتێبەکەتانە خوێن کارانی خۆشەویست چەند ئاوێتەیەکی یاوە کە ئەڵێ ئەم ئاوێتانە ناجێگیرن لەبەرەوەی موجەبی دڵتا ئێچەکانیان و موجەبی گەورەیە. بۆ نمونە یەکێک لەوانە ئەڵێ گازی ئەسیتیلین، گازی ئەسیتیلینمان هەیە کە ئەم گازە زۆر ناجێگیرە. بۆچی زۆر ناجێگیرە؟ لەبەرەوەی دڵتا ئێچەکەی موجەبە، موجەبێکی گەورەیە کە موجەبێکی گەورە بێکەوە. ئێستا چەنە؟ +226.7 کیلۆ جوولە. ئەها دڵتا ئێچەکەی زۆر گەورەیە کەواتە زۆر ناجێگیرە. ئەڵێ ئەم گازە لەبەرەوەی زۆر خێرا لە گەڵ ئۆکسجینە کارلێکە، لەبەرەوە ئەم ئەسیتلینە لەبەرەوەی زۆر خێرا لەگەڵ گازی ئۆکسجین کارلێکە، ئەڵێ لەبەرەوە ئەمە لەناو ئەسیتۆنە هەڵەگیرە بۆ ئەوەی ئۆکسجینی بەر نەکەوێت، چونکە دڵتا ئێچەکەی زۆرە و زۆر ناجێگیرە خێرا لەگەڵ ئۆکسجینە کارلێکەکە. هینێکی مادەیەکی ترمان هەیە کە پێ وترێ فلیمیناتی. فلیمیناتی جیوە کە بەم شێوەیە هێماکەی AgC2N2O2. فلیمیناتی جیوە ئەمە هێماکەی، ئەمە شێوگەکەیەتی. فلیمیناتی جیوە ئەڵێ ئەمی زۆر ناجێگیرە کە بەکارێنرێت وەکو داگیرسێنەری تەقمەنیەکان بەکارێنرێت لە تەقەمەنیەکاندا. بۆچی ئەمە ژووکو ئەو؟ چونکە زۆر زۆر ناجیگیرە و دڵتا ئێچەکەی موجەبێکی گەورەیە کە ئەکاتە +270 کیلۆ جوول. هی فلیمیناتی جیوە ئەوی زۆر زۆر ناجیگیرە. ئێمە ئەم واتە وتمان تا بەرەو موجەبی بڕۆین ئاوێتەکەمان ناجیگیرە بێ، ئەمان موجەبی گەورەن، لەبەرەوە زۆر ناجیگیرن. خوێندکاران، ئێستا ئێمە هینە سەر